ئەندامێکی جباتی نیشتمانی بزوتنەوەی گۆڕان ڕایدەگەێنێت قەیرانێکی دارایی دروستکراوە هەیە وەکو بزوتنەوەی گۆڕان داوایان کردووە پێش هەموو شتێک کۆتایی پێبێنرێت. شاخەوان ڕەوف بەگ بە کێنێنی ڕاگەیاند لەم قۆناغەدا کاری لە پێشینە لای بزوتنەوەی گۆڕان باشکردنی ژیانی خەڵکو و فەرمانبەرانە دەشڵێت لەلایەن هێزێکی سیاسیەوە گەمارویەکی گەورە خراوەتە سەر خەڵکی کوردستان و پێویستە هەڵبگیرێت. ئەوەی بەلای ئێمە و گرنگە خزمەتکردنی خەڵکی کوردستانە و ئەوەی بەلای ئێمە و گرنگە لە ڕاستیە ئەو لەوێت پێشەمو شتێک ینی خزمەتکردنی خەڵکی کوردستانە بەتایبەتی بەلای ئێمەوە لە ڕاستیە ئەوەی کە زۆر گرنگە ینی تێپەڕاندنی قەیرانی سیاسیەوە و بەتایبەتی قەیرانی داراییە لەلای ئێمە لەم هەر ئێمە لە ڕاستیە قەیرانێکی دارایی دروستکراو هەیە و پێویستەکە ئێمە هەمیشە وەکو بزوتنەوەی گۆڕان تەکیدمان لەوە کردوەوە ئەبێ ئەم قەیرانە دروستکراوە دارایی کە لە هەرێمی کوردستانە هەیە و خەڵکی کوردستانی سەغڵەت کردووە و ناڕەحەت کردووە ئەبێ ئەمە پێشەمو شتێک کۆتایی پێبێت بە کوردەکەی ئەوەی کە پێوترە سیستەمی چارەکە موچە باشە و دروستکردنی قەیرانێکی دروستکراو لە ڕاستیە ئەبێ ئەمە کۆتایی پێبێت.